الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام مانگە و موبارەک و ڕەمەزانی گەورەییەوە فرە گەورەش چەنن کە ئی شەریعەتی ئیسلامیە بەرەکەتێ فرە گەورەش بە ئێمە عەتا کردن ئایج ئاننە کە شەو قەدری کەوتێنە ئی مانگە موبارەکێ شەو قەدری فرە گەورێنە قورئانی موبارەک گردش پێوە ئامان پێ بەیت العزەی ئاسمانی یەکەم و دنیای ئاسمانی یەکەمەوە چاگۆ وردە وردە ئامان خزمەت و پێغەمبەر گیانی صلی اللە علیە وسلم جە شەو قەدری نە ئامان عولەمێ فەرماوە سورەتەو اقرەئی یەکەم جار کە ئاما پێ پێغەمبەری صلی اللە علیە وسلم ڕۆکەشە نە ئانە ڕۆ قەدری بێ ئێمە فرە وەختی هەر شەو قەدری زین نەکەرمێوە ڕۆ قەدریش فرە ئەجرش گەورەن ئیمامی شەعبی فەرماوە ویومها کلیلها شەوەکێ قەد ڕۆکە و قەدری پێسە شەوەکێ قەدری چانەن انە گەورەن و فەزڵش گەورەن ئا شەو و ڕۆ فرە گەورەن ئینسان بە عیبادەت ڕازن و شەو تەرتیبێ جوانش کەرۆ چێوێ جوانێ بەرزێ کەرۆ پێ حزور و خوای جل جلالە چی پەنەش ماچا شەو قەدری عولەمێ فرە قسەشا کردن سەر و ئی مەوزوعەیە بەعزێشا فەرماوە ئیمامی زوهری فەرماوە فەرماوە چونکە شەوە گەورێنە شەوەکێ بە قەدرەنە. خەلیلی کوڕی ئەحمەدی فەراهیدی، ئیمامی فەراهیدی گەورە زوانەوان فەرماوە، انه الضیق، بۆچی پەنە قەدر یۆجە مەعناکاش بە مەعنا تەضیقی مێ، یەعنی گولانە بیەیۆ، یەعنی مەجال نەبیەی، فەرماوە چی ئی کەلیمەشانیان فەرماوە انە مەلائیکەی خوا چا شەوێنە وەزارە سەر و زەمینی تەضیق بۆ گولانە بۆ مەجال مەمەنۆ بۆنۆ مەلائیکە و انە بەرەکەتە. ئیبن قوتەیبە فەرماوان فەرماوانش بۆنۆ ئانەیۆ تەقدیر و هەرچی ئەرزاق و ئاجال و گرچین چا شەوەنە تازە بۆوە بۆنۆ ئینۆ نامیشان یان شەو قەدری. ئەبو بەکری وەڕاق قسێوە فرە عەزیمە کەرۆ فەرماوۆ هەر کەسێ وێژ بە بێ قەدر زانۆ ئەچی شەوێنە وێژ وزۆ وەلو ڕەحم و خوای بە قەدر بۆ پۆچی پەنەماچە شەو قەدری یەعنی شەوە و قەدر دروست کردێ پێ ئینسانەکە وەش بێی ئینسانەکە خاس بێ ئینسانەکە حاڵ دروست بێیشە. شەو قەدری فرە گەورێنە انە گەورێنە خوا جل جلالە قورئانە فەرماوانش لیلە القدر خیر من الف شهر فرە وەختی واتەنما واتەنما شەو قەدری انە و هەزار مانگا انە و هەزار مانگا نیەنە زیاترە جە هەزار مانگا چکە خوا فەرماوە فەرماوە خیر من الف شهر خاسترە جە هەزار مانگا ڕەنگا پەیۆ جە ئیماندارە هەزار ساڵێ بوو. ڕەنگە پەیۆتەری 10,000 ساڵێ بوو ئێک شەو کە تۆ نیشیرە عەبدایەتی کەی ئینجا ئی یەک شەوە گومە بیەنە لێ دە شەوان ئینە ئەسرار و ئی دینەینە وەرو ئینەی دە شەوەکەی تۆ زینە کەریۆ مەکریۆ تۆ بۆنۆ تەمەڵی تۆ یەک ساڵە تەمەڵی کەری ئەچی دە شەوەی چەنە بەخوا جووتەکان مەنیشورە تاکەکان نیشورۆ بەخوا بەس 27 نیشورۆ ئینە هەرمانۆ تەمەڵەکان. ئەهل و دینی هەر دە شەوەکە شەنێ. کەمتەرخەمی مەکەرۆ، هەر دە شەوەکەنە بە زینەیی بازە شۆ. ئەگەر دە شەوەکەی بە ڕێکوپێکی کەری، ئینە تۆ ئیلا شەو قەدر قسمەت بیەنێ. یەعنی تۆ هەزار مانگێ زیاتر ڕڵ پێوە کۆ کردەنۆ، جە شەو نمانە، جە عیباتەن ڕۆ قیامەتینە پەنەڵ ماچە. ئەی عەبد! تۆ 80 ساڵی خەریک و شەو نمای بێنی. پێی نموونەی، 90 ساڵێ، 100 ساڵی خەریک و شەو نمای، 1000 ساڵی خەریک و شەو نمای بێنی. یا ئیلاهی من ئەنە عومرم درێژ نەبێ نا شەو قەدری بە قسمەتە بیە خەریک و نمێ بێنی چاکە تەنە ئەنە ئەجرش بێ عولەمی فەرماوە چێوەکێ دلێ شەو قەدریش گرت دەقیقێوەش بە دەقیقێوە هەزار مانگا کەرۆ یعنی ئینە کریۆ بە قیاس حتا زیکرێوە کەری سبحان اللە وە کەری دەقیقێوە نە مەسەلەن سانیەوە نە چنە نە بە هەزار مانگا ئای چڵپێ من ویسریۆ گرد و عیبادەتەکە پاسە من ویسریە. وەرو ئانەی تۆ تۆ یەک ساڵ عومرتە نە گرد ئی گرد و گوناهە تێ کۆ کردن ئێ شەوێ وەڵگەرەکە وە پاک کەریۆ ئەچی دە شەوەنە خوای گوم کردن پێ حکمەتی وەرانە ئومەت تەمەڵ نەبوو ئومەتی ئازا بوو دە شەو چێ شا وەرو خاتەوە خوای نیشیرێ مۆبایلەکە فڕە دەی گەنجەکێ بە تایبەتی جەنابتە ئی ئالەتە بەڕاستی ئینسانش فرە مەشغوڵ کردن فڕە دا چی دە شەوەنە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم اعتکاف کەرێ مزگینە نەزیێرە دە شەوەک. جارێ وەشا ساڵێ وەشا جیهادە نەبێ فریا نەکەوت ئیعتیکاف کەرۆ دمای قەزاش کرد و شەوالە نە وانگە شەوالی دە شەوێ نیشتەرێ مزگینە نە زیارێ ئەنە گەورەن. فەرماوە ڕیوایەتێ وەنە ساڵێ وە پەیش نەکریا ساڵێ دماتر ویس شەوێ ڕەمەزان نیشتەرێ ئەنە فەزیلەتش هەن ئیعتیکاف مزگینە وەرو ئانێ فرە وەختە کاما مزگینە بۆ خەریک و خوا ناسی و تاعەت و ئینە فرە گەورەن فەزیلەتێ گەورەن ڕەحمێ خوان ئی ساڵانە کەوتێن وێ وردە وردە وەرە دەمش ئومێڵ کەرمێ ان شاء اللە خوای گەورە بە ڕەحمەت وێژ شەو قەدری ما بە قسمەت کەرو. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمر الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.